من ئاربیجێکم پێوەنان بەر خانوەکە نەکەوت تۆزێ سەری کرد بە ماڵەکەی ئەوان تەقەمان ڕوبەڕوبوونەوە بووە لە بەین دۆڕان لە ڕوبەڕوبوونەوەکە سەعاتێ دوای ئەوە یعنی هاتوون و دوو سەعات دوای ئەوە هاتوون خانوەکان سووتان ئێمە چوینەوە بۆ سەردانێک چوینەوە بۆ بەستی ئیشێکی تر چوینەوە خانوەکەمان وای لێ نهات بەڵام کە چوینە ئەوێ تووشی تەقە بووین لەگەڵ ئەو جەماعەتە ئەوانیش ماڵان لە دێگای دوو دۆشکیان لایە یەکیەتی دوو دۆشکەی داوە پێیان، بە سەیارەی علوجیان لە مەعرەزەکان کڕیوە بۆ سبوغی عەسکەریان لێداوە بەو دۆشکە دوو دۆشکە چواردەونیەک و دوانزەونیەک ئێمە هەرچەند پێشمەرگەین و لە دۆشکەوانە ناترسین بەڵام دوو دۆشکەیان داناوە لە دێکا بۆ ئێمە نەینەوە پێشتریش دوو تەقینەوەیان لە ئەو خانووە دانابوو. ئێمەش چوین تەقەیان بەسەرمانا کرد ئێمەش ڕووبەڕوویان بووینەوە تەقەمان لێکردن تەقە ڕوویدا لە بەینمانا لە ڕووبووە ڕووبوونەوەکە دۆڕان لەگەڵمان ئەمە دەوری سەعات شەشی بەیانی ئەو ناوە خانووەکە سەعات نۆ ئاگریان پێوە ناوە کە ئێمە ڕۆیشتوین لە دێکە دوای ڕووبەڕووبوونەوەکە کە زانیان دۆڕان و هیچ نێکیان پێ نەکرا خانووەکەیان سووتان و هەتا ئێوارە نایانەشتۆ حەریقیش بێ هەریقیش بێ بیکوژێنێتەوە تەواو سوتاوە خانوەکە ئینجا دوای مەغریب بە تاریکی شۆفڵیان هێنا و ڕوخانویانەوە ڕەسمەکەیم بۆ جەناب نارد هیچ شتێکمان نەکردوە تەنها ئەو خانوەی ئێمە بەکارێن بۆ مەولود یا بۆ مناسەبات یا بۆ کۆبوونەوەی عەشایەری یان بۆ کاتی هەڵبژاردنەکان بەکاری هێنین بۆ ئیدیعای حیزبی ئەو شتانە مڵکی خۆمانە مڵکی باو باپیرمانە دیەکە مڵکی خۆمانە هیچ کەس بریندار نەبووە ئێمە تەقەمان لێکردووە ئەوانیش تەقەیان کردووە پێشتر ئێمە ئاربیجی من ئاربیجێکم پێوەنان بەر خانوەکە نەکەوت تۆزێ سەری کرد بە ماڵەکەی ئەوان تەقەمان ڕوبەڕوبوونەوە بووە لە بەین دۆڕان لە ڕوبەڕوبوونەوەکە سەعاتێ دوای ئەوە یعنی هاتوون و دوو سەعات دوای ئەوە هاتوون خانوەکان سووتان.